ئێستا تۆ سێ قیاس هەیە هەموو دینی پێ ڕەتەکەنەوە خەڵکی. قیاسی یەکەمیان عالەم وا نییە، عالەم وا ئەکا، کەواتە منیش ئەبێ بڕۆم بیکەمەوە حەرامە مادام عالەمەی کەم. عالەم وا ناکا، کەواتە منیش نایکەم مادام عالەم نایکە. زۆرینە کە اللە جل جلاله ئەفەرمێ ان تطع اکثر من فی الارض یضلوک عن سبیل اللە ئەگەر بەقەد بە قسەی زۆرینەی سەر زەوی بکەی گومڕا بیت و لا ئەدەی تۆ بە قسەی دین کەی. بۆیە بەمە کە عالەم واکا و عالەم واناکا هەرچی حەرام و حەڵاڵە وەلانراوە لە لای هەنێ کەس. قیاسی دووەمیان معقول نییە، ئەمەش هەموو شەرعیان پێ لێک دراوەتەوە، پێ ڕەت کردوێتەوە. معقول نییە ئەو عالەمە بچێتە بەهشت و عالەمە بچێتە جەهەنەم. ئەبۆ قیاساتانە کابرا کە هات ڕەتی کردەوە بەس مسلمان بچێتە بەهشتەوە بەچی کردی؟ وتی جا گەر وابێ بەهشت بەس مسلمانانی تێ بچێ بێ چاوشارکیەکەن. سوکایەتی بە بەهشت کرد، سوکایەتی بە مسلمانان کرد. بە قیاسی عەقلیە. باشە ئاوا ڕەتیەکاتەوە حەقیقەتەکە لە قورئانا جێگیر بووە، گاور ناچێتە بەهشت، کورە جوولەکە ناچێتە بەهشت، کورە مشریک ناچێتە بەهشت، ئەمە هەمووی بە ئاەتی قورئان جێگیر بووە هەتا هەتایە لە جەهەنەمان. بەڵکو ئەو نا وەڵە نا وانە ئەچن. بۆ ئەچن؟ قیاساتێکی عەقلیم کردووە بەهشت چۆڵە بێ ئەبێ چاوشێرکەی تێکەن. بۆی چاوشێرکی تیانەکەن ئەوان ئەنێرین چاوشێرکەکان لێ تێکبن. ئاواڵێ ئەمە هەمووی بە قیاساتی عەقلیە بابەتانە. معقول نییە ئەو عالەمە بچێتە جەهەنەم، معقول نییە ئەو عالەمە نەچێتە بەهشت. ئەبەوەش عەینەن شت. قیاسی سێیەمیشیان ئەوە بۆ سەردەمی خۆی بوو، ئەوە بۆ سەردەمی خۆی بوو. ماوەی کاڵێ نوێژیش بۆ سەردەمی خۆی بوو، ڕۆژوش بۆ سەردەمی خۆی بوو، زەکات بوو. ئەمڕۆ پێ تەڵە حیجاب بۆ سەردەمی خۆی بوو، نیقاب بۆ سەردەمی خۆی بوو، ڕیش بۆ سەردەمی خۆی بوو، جلی کورد بۆ سەردەمی خۆی بوو، حکمی خوا بۆ سەردەمی خۆی بوو. تا ئەویان پێوتوی چوار ڕۆژەکە پێ تەڵێن کورە تەوحیدیش بۆ سەردەمی خۆی بوو، یاڵڵا با شیرک کەین تا ئەوێ ڕۆن. بەڕاستی هەر قیاسە وای لە خەڵک کردووە تووشی شیرک بێ، هەر قیاسە وای لە خەڵک کردووە تووشی بیدعە بێ، هەر قیاسە وای لە خەڵک کردووە تووشی هەرچی فیسق بێ، هەر قیاسە وای لێ کردووە ئینسان تووشی هەرچی گومڕاییە بێ هی هەموو ئومەتەکانی سەر زەوی. چاوی لێ بکە.